A Plague Tale Innocence باسی دو منداڵی بێدایک و باوک دەکات. هەوڵی ڕزگاربوون لە ژیان دەدەن لە سەردەمێکی زۆر توندی ئەوروپا. ئەو سەردەمەی بە سەدەی مردنی ڕەش ناسراوە. نەخۆشیەک لە سەدەی 1300ەکان یەک لە سەرسەی دانیشتوانی ئەوروپای لەناوبرد. بە هۆی زۆرە جرجێک نەخۆشی تاعون ئەوروپای داپۆشی. ئەم خوشکوبرایە بچووکەش بەدوای ڕزگاربوون لە ژیان دەگەڕێن. مردنی ڕەش تاکە مەترسینی ڕوبەڕووی ئەم دوانەیە دەبێتەوە. طریقەتێکی شەڕانجێز بە ناوی ئینکوزیشن ناسینەوە لە هەر دەرفەتێک بێتە بەڕوویان بەدوای ئەم دوانەیە دەکەون. کەشوهەوای یاریەکە زۆر وێرانەیە، دەبێت خۆیان لە جرجەکان بپارێزن. زۆرینەی ئەو مرۆڤانە ڕوبەڕوویان دەبنەوە هەوڵی کوشتنی ئەم دوو منداڵە دەدەن. چەند هاوڕێیەکی زۆر کەمیان لە جیهانەکە هەیە، چۆن ئەم دوو منداڵە ڕوبەڕووی ئەم هەموو تەحدیانە و ناخۆشیانە دەبنەوە کە کچەکە تەمەنی 15 ساڵە و براکەی تەنیا 5 ساڵە. گەیمەر بە ڕۆڵی ئەم دوانەیە یاری دەکا، کۆنترۆڵی کچەکە دەکا و زۆرینەی کاتیش دەستی براکەی گرتووە. مادام، they are here. You have to take your brother to Laurentius. The doctor? Yes. He helped me treat you. تیرۆکی A Plague Tale Innocence گرنگترین لایەن یاریەکەیە و یاریەکی تیرۆکیە. گەر حەز بە یاریە تیرۆکیەکان دەکەی وەکو فیلمێکی دەکاتژمێریە، بەڵام فیلمێکی زۆر نایاب. ژمارەی ئەو یاریانە زۆر کەمن بهێڵێ بە ڕۆڵی منداڵێکی بێدەسەڵاتی لاواز یاری بکەین. هیچ هێزێکی تایبەتت نەبێ یاریەکە لە نیگەی کاراکتەرێکی پێگەیشتووەوە نیشان بدرێ. بۆیەش ئەمە چیرۆکێکی بێهاوتایە لە نیگەی منداڵێکەوە سەیری شتەکان و ڕووداوەکان دەکەیت کە چۆن منداڵێک هەست و کاردانەوەی دەبێ بەرامبەر ئەم بارودۆخانە. Where is your son? In good hands. Search the house. ستودیۆکانی ئەسۆبۆ بەرهەمهێنەری یاری A Plague Tale Innocence ڕایگەیاند ئەو کەسانی ڕۆڵی دەنگی ئەم دوو منداڵەیان گێڕاوە. هەر مناڵ دوو کەسی پێگەشتوو نین ڕۆڵیان گێڕابێ، بەڵکو بە هەموو توانایان وایان کردووە بارودۆخەکان لە نیگەی دوو منداڵەوە هەست پێ بکرێت. ئەمەش وا دەکات یاریەکە توندتر بێ، قورستر بێ، لە هەمووی گرنگتر گەیمەر هەست بە بێدەسەڵاتی و هەست بە ترس لە بارودۆخەکان بکە. گرافیکی ئەم یاریە جێگەی سەرنجە، چونکە ئەو ستودیۆی یاریەکەی بەرهەمهێناوە ستودیۆیەکی سەربەخۆیە. خاوەن داهاتێکی گەورە نین. پەرەپێدەرەکانی یاریەکە فرانسین، بۆیەش ئازاد بوونە لە گەڕان و کۆکردنەوەی زانیاری و لێکۆڵینەوە لە شەقامەکانی فرەنسا و ئەوروپا کە شێوەیان چۆن بووە لە ماوەی 700 ساڵی ڕابردوودا. تیشتی خۆر لە یاریەکە ڕەنگێکی پەنبەیی پرتەقاڵی هەیە، زۆر ناوازەیە. باڵەخانە و جلوبەرگ و قسەکردن و هونەری یاریەکە بە شێوەیەکی زۆر دروستانە باسی ئەو سەردەمە دەکات. گەیمەر زانیارێکی زۆر باشی لە سەدەکانی ناوەڕاست فێر دەبێ و دەزانێت خەڵکی ئەو سەردەمە چۆن ژیاون، ئەم نەخۆشیەی تاعونی ڕەش چۆن بڵاو بووەتەوە و کاریگەریەکانی چۆن بووە. گەیمپلەی یاریەکە زۆر بە سەلیقەوە ئەنجام دراوە. یاریەکە ستێڵثە، واتە دەبێت خۆت لە شوێنە تاریکەکان و شوێنە بچووکەکان بشاریتەوە تا بتوانی خۆت لە شەڕەکان بپارێزی و ڕێڕەوی دووری دوژمنەکانت بێت. بەڵام بێگومان تووشی بەریەکەوتن لەگەڵ دوژمنەکانت دەبیتەوە، چونکە زۆرینەی خەڵکەکە هەوڵی کوشتنت دەدا و جرجەکانیش هەوڵی لە ناوبردنت دەدەن. چەند چەکێکی سادەت هەیە لە ڕێگەی سەرچاوەکانی ناو یاریەکە دەتوانیت چەکەکانت باشتر بکەیت. وەشاکردن لە دژی بۆسەکانی یاریەکە زۆر بەچێش دەبێت، چونکە دانە بە دانە ڕوبەڕوویان دەبیتەوە. شەڕەکان خێرانین کاتی بیرکردنەوە و چۆنێتی ڕوبەڕووبوونەوەت دەبێت. شێوازی میکانیزمی یاریەکە شتێکی تەواو جیاوازە. پەرەپێدەران بە ئینجینێکی تەواو نوێ و تایبەت یاریەکەیان بەرهەمهێناوە. بە تایبەتی پەیدابوونی جرجەکان لە نێو یاریەکە دەستکەوتێکی میکانیکی گەورەیە بۆ یاریەکە و جێگەی پێزانینە، چونکە لە هەر چرکەیەک زیاتر لە 5000 جرج لەسەر شاشەکە نیشان دەدرێت و هەر یەک لەم جرجانە دەتوانن بیر بکەنەوە. AI ئەم جرجانە بە شێوەیەک پرۆگرام کراوە وەکو لاشەیەکی گەورە جوڵە دەکەن. باڵکردنی ئاگر یا ڕووناچی جرجەکان لێ دوور دەکەمنەوە. هەست بە سەلامەتی دەکەیت. Mother? You know you're not supposed to be here. I know, but something attacked Leon in the forest. ئەنیمەیشنی دەموچا و قسەکردن زۆر بەناوازەی بەرهەمهاتووە. کەم ستودیۆیە داهاتێکی ئەوەندە زۆریشی نەبووە بتوانێ موشن کاپچەر وەکو یاریە AAA-ەکان بەکاربێنێ. میوزیکی یاریەکە زۆر لەگەڵ کەشوهەوایەکەی دەگونجێ. توندە، پڕوزەیە، کەشی گەیمەر تێک دەدا. لە کۆتایی
A Plague Tale Innocence یاریک رز لگیمران دگری یاریک نیه بود دسکوتنی پاری چی زیادر و کت بسر بردنی چی بمانه دروز کریه بی بلکو لر خولک یک سود بگیمر دتا لپیدانی زنیاری لسر نخوشیه تاعونکی صدکانی ناوراست و خلچی و سردمه چون جیامن چیجی چی سیری نوازه بگیمر دتا لناو جلوبرگو پوتکانی ام دو منداله لناو ام همو نهامتی جیان بسر دبری گرافیک که زور نوازه و میکانی چی یاریک هر نایبه و پیوسته همو گیمران ام یاری تعقیب کنه و هم با فرمونی زمان انگلیزی زور باشه و چیروکه چی ساده ای چوارده کشمیریه تا حتایا پیوی خریق نبی چون که A Plague Tale Innocence یاری چی زور نایبه